In the name of Allah, the most gracious, the most merciful. خۆشەویستان لە بابەتێکی نوێ دێینە سەر Treasure Island دوورگەی گەنجینە episode 1 بۆ پۆلی 12 episode 1 بەشی یەکەم The Old Sailor واتە کەشتیوانە پیرەکە. The Old Sailor comes to the Admiral Benbow. شوێنێکە Admiral Benbow یەک لە میوانخانەکانی ئینی تێدایە کەوە زۆربەی کەشتیوانەکان لەوێ کۆ دەبنەوە بۆ نان خواردن و پاڵدانەوە و ئەو شتانە. I remember him as if it were yesterday. دەڵێ من وا ئەوم بەبیرە هەر وەکو ئەوەی دوێنێ بوو. He came slowly to the door of the Admiral Benbow Inn. ئەو زۆر بە هێواشی بەرەو دەرگای میوانخانەی Admiral Benbow هات. His sea chest following behind him on a hand cart. Sea chest ئەو سندوقەی کەشتیوانیەکانە کەوا شتە بە نرخەکانی خۆیان لەناو کەشتی تێدا دادەنێن پێی دەڵێن sea chest. ئەوەش لە دوای دەڕۆیش لەسەر عەرەبانەیەک hand cart عەرەبانەی دەستی. He was a strong, heavy man with long hair and an old blue coat. ئەو کەسێکی بەهێز بوو، کەسێکی قورس بوو، چوارشانە with long hair، کە پرچێکی درێژی هەبوو، and an old blue coat، چاکەتێکی کۆنیشینی لەبەر بوو. His hands were rough and black with dirt and he had a long scar from a sore across one cheek. دەستەکانی زبڵ بوون and black with dirt زۆر پیس بوون ڕەش ببوون لەگەڵ پیسی و قڕێژ and he had a long scar from a sword across one cheek و هەروەها برینێکی یاخود بڕینێکی لەسەر یەکێک لە ڕوومەتەکانی بوو کەوا بڕینی شمشێر بوو بە شمشێر لێی درابوو. He knocked on the inn door and when my father opened the door called roughly for a glass of rum. لە دەرگای میوانخانەکەیدا کاتێک باوکم دەرگای کردەوە بە شێوازێکی زۆر ناشرین داوای گڵاسێک عەرەقی کڕم. This is a pleasant, quiet bay for an inn, he said and looked slowly round him at the cliffs and our inn. گوتی ئەم شوێنێکی دڵگیر و خۆشە و هێمنە کەناراوێکی هێمنە کە ئەو میوانخانەی لێیە بۆ ئەم میوانخانەیە بە هێواشی سەیرێکی دەوروبەری خۆی کرد و سەیری لاپاڵی دەریاکەی کرد و سەیرێکی میوانخانەکەی ئێمەشی کرد. Here mate, he cried to the man with the hand cart. Help me to get my chest inside. گوتی برادر لێرەیە وەرە هاواری کردکەوە هاواری بەسەر و پیاوە کردکەوە عەرەبانەکەی بەدەست بوو سندوقەکەی وی لەسەر بوو. Help me to get my chest inside. یارمەتیم دەک بە سندوقەکەی بینە ژوورەوە. He continued بەردەوام بوو. Rum and simple food is what I want. گوتی ئەوەی من دەمەوێ عەرەق و simple food خواردنێکی بەسیط. And that cliff up there where I can watch the ships. و ئەم سەرکەنارە ئەم لاپاڵەی سەر دەریاش ئەم شوێنە من سەیری کەشتیەکانی پێ دەکەم چاودێری کەشتیەکان. You can call me captain. دەتوانی ئێوە بە کاپتن ناوم بێنن. Oh, I see what you want, he said with a fierce look and threw down 3 or 4 gold coins in front of him. گوتی تۆ دەتوانی بە کاپتن ناوم بێنی؟ ئۆ دەزانم چت دەوێ بە ڕوویەکی ناشرین و تند 3-4 پارەی خوردەی یاخود پارەی زێڕی ئاڵتونی فرێدا پێش باوک. All day he was around the bay or up on the cliffs with his telescope. هەموو ڕۆژەکە ئەو لە دەوروبەری ئەو کەنارا بوو یاخود لەسەر لاپاڵەکان بوو بە تەلسکۆپەکەی بە دووربینە یەکچاویەکەی سەیری کەشتەکانی. All evening he sat in the inn by the fire drinking rum. وەشەوەکانیش لە میوانخانە بوو لە نزیک ئاگرەکە و شەڕابی دەخواردەوە. Mostly he did not speak when spoken to, but looked up suddenly and angrily, and we learned to stay away from him. زۆربەی کات قسەی نەدەکرد کاتێک قسە دەکرا but looked up suddenly بەڵام لە ناکاو بە
تووڕەییەوە ئاوڕی دەداوە و ئێمە دەمانزانی و stay away from him لێی دوور دەکەتینەوە. He was very nervous of other sailors who came to the inn. زۆر قەڵەق و نیگەران و دڵەڕاو چێگرت بووی بەرامبەر ئەو کەشتیوانانەی تکە who came to the inn کە دەهاتنە میوانخانەکە. One day he quietly promised to give me a silver 4-penny coin every month if I would keep an eye open for a seaman with the one leg. ڕۆژێکیان بەهێمنی بەڵێنی بە منداکەوە هەموو مانجێ پارەیەکی یا خوردەیەکی 4 penny پێ دەڵێن silver زیو بوو بداتە من if I would keep an eye open for a seaman with one leg ئەگەر من چاودێری لۆ بکەم بە دوای پیاوێک ئەگەر هات پیاوێکی یەک لاقی پێوەیە ئەگەر هات پێی بڵێم واتە ئیشی من ئەوە بوو چاو بجێڕم کەینێ و پیاوە یەک لاقە بێ و بەو بڵێم ئەویش مانگانە سیلفەرێکم بدات. The captain often drank too much rum and sang his old waltzy songs. Captain زۆر عرەقی دەخواردەوە و گۆرانیە کۆنەکانی وەکو گۆرانی دەریا کەوا کاتێک لە خۆشیدا دەبوونەوە گۆرانیان دەگوت. Then he used to hit his hand down hard on the table for silence before telling his frightening stories of the sea. اینجا وا لێرە هاتبوو لە مێزەکەی دەدا بۆی خەڵکانی دەوروبەری بێدەنگ بکە before telling his frightening stories of the sea پێشەوەی چیرۆکە ترسناکەکانی دەریا باز بکە بۆ ئەو خەڵکەی لەوێ دانیشتووە. They were about hanging, storms at sea and terrible crimes. دەڵێ ئەوان لە سێدارە دەدران زریانەکان بەهێز بوون زریانی دەریا و تاوانە گەورەکان و قێزەون و ترسناکەکان ڕوویان دەداواتە ئەم سێشتە ڕووی دەدا لە دەریا لەگەڵ ئەو کەشتیوان و کەسانەی کەوا دەڕۆیشتنە دەریا. Hangings لە سێدارەدان storms زریان at sea and terrible crimes و تاوانی گەورە یا ترسناک. During the months that the old sailor stayed with us لەماوەی ئەو مانگانەی کەوا ئەو پیرە کەشتیوانە لەگەڵ ئێمە مایەوە my father became very ill باوکم زۆر نەخۆش کەوت. One day Dr. Livesey came to see him and before he left the smart bright doctor sat in the same room as our dirty heavy sailor who suddenly started his usual song. دەڵێ لەماوەی ئەو مانگانە ئەم کەشتیوانە لەگەڵ ئێمە مایەوە باوکم زۆر نەخۆش کرد ڕۆژێکیان دکتۆر لیڤسی هات بۆ بینینی باوکم پێشەوەی دکتۆر بڕوا The smart bright doctor ئەو دکتۆرە زیرەکە مێشک ڕۆشنە sat in the same room لە هەمان ژوور دانیشت as our dirty heavy sailor کاتێک ئەم کەشتیوانە قورس و پیس و چڵکنە who suddenly started his usual song دەستی با گۆرانیە کانی کرد کە عادەتەن گۆرانیەکەی دەڵێ گۆرانی دەریا 15 men on a dead man's chest, yo ho ho, and a bottle of rum, drinking the devil a den for the rest, yo ho ho, and a bottle of rum. O gorani da good. Manai gorani kash bo sheweya. 15 men on the dead man's chest. Babzanin o de ramana. It's 15 men on the dead man's chest. This refers to a group of pirates who were supposedly marooned, left to die on an island called Dead Man's Chest. Ama pazda piawbun, au piawana, la shwenek bun peyda guda Dead Man's Chest. Dead Man's Chest, a real place in the Virgin Islands. Shwenek ki rastaqina bula durgay Virgin infection. It became a symbol of pirate punishment. Amash ramsechi سزادان و عقوبەی چەتەکانی دەریا بوو. ئەو 15 کەسە چەتە بوون لە دەریا. Yo ho ho and a bottle of rum. کە دەیانگوت yo ho ho and a bottle of rum, this is a classic pirate chant celebrating their rough and drunken lifestyle. Yo ho ho is a chant or laugh-like sound and a bottle of rum shows their love of alcohol. ئەمە مانای حەزبوون بە عرق بەڕەم کاتێک ئەو عرەقە دەهاتە پێشیان ئەوە دنیا ئەوەندە بوو لەوان
أو خوشيان دبريو هو بيكوا كا celebrating حفلان دجيرا ببوني أم عرقو أم خوشي وشادية عرقيان دخواليو. Drink and the devil had done for the rest. Drink and the devil had done for the rest. This line means that alcohol and sin. عرقو تاوان ليرة باناي devil دربري what the devil had done killed for the rest. Alcohol عرق لقل تاوان symbolized by the devil. أمس رمزي تشيبو شيطان. Destroyed the rest of the parrots. Destroyed the rest of the parrots. أو بارتو أو ستاني كوامابون هم خوشي وهم تواوي لناوتشون بهوي أو عرقو أو تاواني كوادانك. Destroyed the rest of the parrots. Many of them likely died. زوربان حزيان لما جنبو. Due to their excessive drinking, because of excessive drink. لبر زور خوانيو and violent lives يعني چي تندو تيجانا. يو هون a bottle of rum. يعني أو كاتي بلين رمكان دخوار جوا عرق كان دخوار جوا أجان لخونا لما خوشان دبري أجاناس جياني عن هر هموي تاوانو كشتنو جريمو وشتانم. Symbol of a parrot life جياني parrot symbol يعني تسبو dangerous خطرناكي lawless بقانوني ورجب جيري وتومبلين برالله and full of drinking زور خوارنو betrayal خيانة and violence. The song is often sung or referenced by Long John Silver. Song Galilean Long John Silver and other parrots in the story. Helping create the lyric and adventurous atmosphere of the book. تسيروك زور سركشانا زور event رودا وشتي ترسناك وآني بخوبينو. It reminds the reader كأمش تسبا ببير خوين ندينت death مدن greed حسودي وتساوليبون and the dark side of the parrot myth وبشا تاريك كيت ستكان لو. Later on دواتر he banged his hand on the table دستيلا ميزكدا which we all knew was a call for silence. كهما زاني من بو بيدنبوني إيمي. Everyone apart from Dr. Livesey stopped talking. همو من بيدنبون همويان بيدنبون زغلا Dr. Livesey أو بدام بلاقصا. A few moments later, the captain cried silence. سنلحظيك دواتر captain هواري كرغوتي بيدنگ. If you were talking to me, sir, said Dr. Livesey. Dr. Livesey بيقول أجتو لقلمتا صبوا من دكي. I have one thing to say. من يكشتمي بوغوتن. If you go on drinking so much rum أجتو بالدوام بلا خواد نوي عرق واتزيادة روي بكي then the well will soon be free of a very dirty old scoundrel. أود زيهان زور زغاري دبي لكسيشي بيسو بوخلي بيري بي أخلاقي جندلي أو شتناشرين أنا بمعنى scoundrel. The captain jumped to his feet and took a knife out of his pocket. Captain يكسر هستا سر بيو تساقويتشي دارينا لبارشي. The doctor did not move but spoke slowly. دكتور نتزولاو وبهواشي قسيك. I'm a man of the law. من بياوي ياسام بياوي حكومة. A magistrate as well as a doctor. من ليكولا روم وهروها دكتوريش. If you did not put that knife away, أجرم تقولنا دي, you will go to the next court and will be hanged. أو درويا داد جاي تنيش مانو لسيدارن. A few uncomfortable moments passed. سن لحظة نامرتاحي وجاوي تيباري until the captain finally put the knife in his pocket and sat down heavily. هتاو كاتي كابتن لكوتا ايدات سقوكي خستا بارشي وبا قرسي لي دانشت. بالي خوش ويستان اوا بشيك بولا ابيسودي 1 هوا دارين فيديو كان دريج نبتوا بو زيادة تركيستان للسربي بو بشي بلاك دوغ فيديو اشكا دروز دكين ان شاء الله ولا كوتاي ابيسودا كانش تسان برسياريك دكين بويت بتواوي لا رودا وكان شارع صابن بهواي سركوتن شير ولايك وسبسكرايب تشان لبير نتسيت.